لە خۆشەویستان ئەچمە لای تەوەری ئەمڕۆی پرۆگرامەکە پرۆگرامی ئێوارەی کوردسات مەگەزین کە قسە لە سەر کۆڕێکی تایبەت کە ئەمڕۆ بۆ دوو شاعیران ئەوانیش هەردوو شاعیران ساڵح بێچار و کاوە شێخ سەلام ڕێکخرا کە کۆڕەکە تایبەت بوو بە شعری نیشتیمانی دەربارەی کۆڕەکە و دەربارەی بەشێک لە بەرهەمەکانی ئەم شاعیرە قساکەم زۆر بەڕێز ساڵح بێچار کە یەکێکە لە شاعیرە دیارەکان لە پرۆگرامی کوردسات مەگەزین ئەم ئێوارەیە میوانمانە. کاک ساڵح بەخێر بهاتی بەخێر بێی سەرچاومان. یاخوا بەخێر بێی. زۆر سپاس. کۆڕەکەی ئەمڕۆتان چۆن بەڕێوە چوو؟ ڕاستی ئەمڕۆ سلێمانی بۆ خۆی پڕ هەیەجان و چالاکی بوو. کۆڕەکەی ئێمەش یەکێ لەو کۆڕانە بوو. دیارە ماوەی لەمەو پێش ڕێکخراوی شار بۆ گەشەپێدانی مرۆیی جا لقی ئەدیبان پەیوەندیان پێوە کردم بەڕێز کاک محەممەد نادم وتی بەتەماین کۆڕێک بگرین جیاواز لە زۆربەی کۆڕەکانی تر کە بۆ شیعری سۆزداری یان کۆمەڵایەتی یان شیشکە بۆ شیعری نیشتیمانی. ئەوەی کە هانی دام کوردە خان وتی بە زۆر کەسی ترمان وتووە بە چەند شاعیری کەمان وتووە یان شیعری نیشتیمانیان نییە یاخود بە جۆرێک لە جۆرەکان تەعنیان داوە لەوانی ئەوە نیە ئیتر لەم کاتەیا کۆڕی شیعری نیشتیمانی من دیارە هەڵبەت هەر وەکو خوێندنەوەکەی ئەوان وەکو داواکەی ئەوانەوە بە هەندم گرتم بە چاوان ئێوەکەی کۆڕەکە حازر بوو لە کات و شوێن ئاگەدارم کردەوە من لە خزمەتانام تر ئەو هاوڕێ ئازیزم مامۆستا کاوە شێخ سەلامیش تەبان بەویشیان وتبوو ئیتر ئەم یارەیە کۆڕەکە ڕێوە چوو تەبان لە کتێبخانەی جەمال عیرفان بە پێچەوانەی ئەو وێناکردن و بۆچوونەی کە ڕەنگە لە کۆڕی شیعر بۆ نیشتیمانە خەڵک تاقەتی چووبێت خەڵک نێت لێرە وەکو مێژوو دەڵێم کە لە زۆربەی تەبان بە بە گەواهی خۆشیان گەواهی کتێبخانەی جەمال عیرفان و ڕێکخراوەکە خۆیان یەک لە کۆڕە هەرە قەرەباڵغ و گەرموگوڕەکان بوو بۆیە من بۆ خۆم هیچ گومانێکم نەبوو ینی بەڕاستی بەڵام بە نەتیجە خۆشحاڵ بووم ینی بۆی کە خۆشە تۆ چاوەڕێی ئاکامێک نەتیجەیەک ئەکەیت وا بێتەوە ئەگەر باشیش هاتەوە باشتر سوپاس بۆ خەڵکە ئەدەب دۆستە شیعر دۆستە بۆ شارە حەیاتەکە بەڕاستی ئەگەر چی وەک لە سەرەتای ئاماژەمدا هاوکات لە لە ماوەی نیو سەعات و سەعاتێک جیاوازیە دوسێ چالاکی کەشە بوو لە سلێمانی بەڵام ئێمە سپاس بەخوا کۆڕێکی پڕ جەماوەر و پڕ گەرم و گوڕ و ئیتر ئەوانەی کە ئیتر هەوادارن هەواداری شعر و دەستان خۆش بێ بەڕێزی کوردە ئەو خانم. کۆمەڵە شعرەی کە ئەمڕۆ پێشکەشت کرد بەرهەمی ساڵانێکە یەخود هی ئەم کاتەیە کە ئەم ماوەی پێشوو کە بە تۆیان ڕاگەیاند کە کۆڕێک وەڵا هەیە تایبەت بە شعری بەڵێ نیشتیمانی؟ زیاتر با بڵێین بەشی زۆریان هی ڕابردوون. بەڵێ. من بۆ خۆم لەو خەڵکانەم کە بە ئێستاشەوە تەبان خەڵکیشم لەسەرەوە ڕەنگە لێ نیگەران بووە کوردەخان نەمتوانیوە و پێم وانەیە لە منداش توانم شعر بە ئەوە نییە بە داواکردن یان لە کاتێکی دیاریکراوە بتێ شعرە بۆ شێ بنووسی لەگەڵ حرمەتم بۆ پیشەکە هەمیشە من کەوتیان وتمە کاکە خۆ من خەیات نیم خۆ من دارتاش نیم بڵێ من شتێکم هەیە بەم مواسفاتە بەر لەوە کە تۆ بێت لەگەڵ بابەتەکە ینی بۆ خۆت مامەڵەیە بکەیت تا چەند کارت تێکات ینی جیاواز لە ئەی بۆ نەگە لێرە نمونەی بێنمە کوردەخان تۆ ببینە هەزار شعر بۆ بۆ سۆزداری هەیە هەزار فیلم هەیە بەڵام هیچیشان لە هیچیان ناچێت لە لە ڕاستیشا سێرەکی خۆ کرۆکی هەرێکێکیان هەر ئەوەیە ئەم دوو کەسەیە پێکەکەن یا پێک ناگەن بەڵام زیرەکی شاعیر، نووسەر، چوزانم دەرهێنەر لەوەیە کە بەچێت گۆشەیەکی جیاواز دەدۆزێتەوە، ینی کۆرنێک دەدۆزێتەوە تۆ دەیان فیلمی کەشە بینیوە بەڵام بەم ستایلە نەدیوە ناچارتەکە سەیری کە ینی بێزار نابی دیارە بۆ شعریش وایە تۆ ناتوانانی هەرۆکوی کە پێش تۆ چیان و تۆ تۆ بێ ئەو دووبارە بکەیت تۆ بێ گۆشەیە بدۆزیتەوە بەڵام دواجار هەموویان ئەچنە خزمەتی یەک بابەتەوە کە سەرەکیە بۆ نمونە کە شعرەکە نیشتیمانیە لەبەرەوە ینی بەشێکیانی ڕابردوو بوون بەشێکیان ڕەنگە. هی زۆر ڕابردوو نییە بەڵام نەمخوێندبوونەوە یانی بەڵێ ڕەنگە لە ئەکاونت و شتی تایبەتی خۆم بڵاوم کردبوونەوە بەس ڕووبەڕوو لەگەڵ جەماوەرە بێگومان جیاوازیش تری هەیە. بەڵێ قەت داوات لێکراوە کە شیعرێک تایبەت بە بۆنەیەک بنووسی یان تایبەت بە بابەتێک داوات لێ بکرێت بە تایبەتیش ڕەنگە ئەمە لای گۆرانیبێژەکان هەبێت کە پێیان باشە یان پێیان خۆشە کە شیعرێک با بڵێین بەم مواسەفاتە بۆیان بنووسی؟ ڕاستی زۆریشم داوا لێ کراوە کوردە خان لە غەیری گۆرانیبێژیش زۆر جوان تێکات گۆرانیبێژەکان بە تایبەت یانی ئەڵێن و غەیری گۆرانیبێژیش داواکەن کە بە فڵان مناسبە یان بۆ مناڵەکەی چزانم بۆ فڵان کەس کە لە کاتێکا سەرەکەی یانی من خۆم تەمەندرێژ بن لەگەڵی بینەرانی جەنابتان پێنج مناڵمێ ڕەنگە بەس بۆ کچە گەورەکەم شتێکم نووسیوە کاتی خۆی لەبەرەوە خۆ گەر عدالت بێ بۆر پێنجا نووسم بەس خۆمە ئەمە بەڕاستی شتێکە بە قەراریەوە نییە بڵێ نووسم و لە حەزاتیشە بووە کە ئەسڵەن ئەوەی لە خەیاڵمانە بۆ شیعر نووسین بێت یانی تر شتێک بە خەیاڵا بروسکەیەک بڕوات بێ لە سیارەیە بووم یەکسەر بە با بڵێن ڕیکۆردی دەنگ بە مۆبایلەکە فریاکەوتن بیرتە چێتەوە و یەت یعنی حاڵەتێکە دیمەنێک ئیسارەتەکات قسەیەک بوو بۆ نمونە لەبەرەوە بەزەوە نییە دانیشی بۆ ئیتر بە مورتاحی و بیجامە لەبەر کەیت و قەڵەم و دەفتەر بێنی بڵێ شعر بە مێشکی بچیتە مێشکی ئەو کەسەوە بزانی ئەو چی ئەوێ. بەس ئەوە ئەو هونەرمەندە بەڕێزە ئەو کەسە ئازیزەی کە شعرێکی دەوێ ئەگەر بۆ خۆی خوێنەر بێ خۆی متابع بێ بڕوا بکە ئەزانێت لە کام دیوان و لای کام شاعیر شتێک هەیە ئەگونجێ بۆ ئەم شتەی ئەم نەگەوەی کە ئەو شاعیرێک ببینێت بناسێ بۆ نمونە ئەوە زۆرتر لەو ڕوانگەشەوە سەیر دەکرێت بۆ نمونە گۆرانیبێژی ئازیز لە هەر شوێنێک دابنیشێ کە تەکلیفی لێکردنەوە یەکسەر گۆرانی حازرە بۆ ئەو کێشەی نییە ینی بەس خۆ شاعیر بەڕاستی گۆرانی بێژ نییە وڵا شتێکمان بۆ بڵێ ئەمە بەرنامەکە تۆزێ تەڕ و بڕیش بێ ینی دەستەکانە خۆش ئەو پارچە شعرانەی کە ئەمڕۆ پێشکەشت کردن خۆت ئاماژەت بەوە کرد کە بەشێکیانت بڵاو نەکردوێتەوە بەڵێ. بۆچی بڵاو نەکردوێتەوە؟ ڕاستی جەنابتان ئاگادارن هەر لەم شاشە ئازیزەی کوردساتەوە من کاتی خۆی وا سپۆنسەری کۆڕی بڵاوکردنەوەی دیوانەکەشیان کردم 2019 بەڵێ. پێش فەترەیەکی کەم پێش شەپۆلی کۆرۆنا. بەڵێ. ئیتر دیارە خۆ لە دوای نۆزدەوەی کە نووسیمە لە دیوانەکەیان نییە مەسەلەن بڵاو نەبەتەوە ئیتر چەند نمونەیە بوو کە لەوێ کورساتی ئازیزیش لەوێ بوون وازم بەڕاستە خۆش هەروەش گیرام لەوێش بڵاو نەبوونەوەکەی ئەوەیە تریشەڵاگە تەمەن بواربا و هەرومەرجێک لە ئێستا باشتر بێ بۆ ئەدەب و هونەر لە بەرگی دووەمی دیوانە ئەوەش بە خزمەت جەنابتان و بینەرانە. پێمان خۆشە گوێمان لە پارچەیەک بێ ئەگەر ئامادە بێت هەڵبەت لەو پارچانەی کە ئەمڕۆ پێشکەشی کردوون. ڕاستی ئەوانەم کە پێ نییە بەڕاستی پرنت بە پرنت پێم بوو لێرە حازر نییە بەڵام زانیم کە هەر بێینە بەرنامەوە تەکلیفی شعرەکە دەکرێت شتێک کە شعری لیریکە هی گۆرانییە گەر ئاسایی بێ لە خزمەتانە بەڕێزم شعرەکە بە ناوی گوڵی پەرچەم وەکو گوڵی سەر پەرچەمت ئاشکرام کە و مەمشارەوە وەکو گوڵی سەر پەرچەمت ئاشکرام کە و مەمشارەوە کچێ تەنها عیشقی تۆیە گرێی داوم بەم شارەوە. لە نیگاتا ئاوێتەیەک لە شەرم و ناز چەند جوانە لێت لە نیگاتا ئاوێتەیەک لە شەرم و ناز چەند جوانە لێت بە هەر ناوێک بانگم بکەی لێم دەبێتە نوقڵ و چکلێت چەند خۆشبەختم کە دێمە خەت پەیامی تۆ دەخوێنمەوە. چەند خۆشبەختم کە دێمە خەت پەیامی تۆ دەخوێنمەوە هەرچی خۆشی دونیا هەیە هەمووی دەڕژێتە خوێنمەوە دێم بە نیازی دیداری تۆ کات دەڕوا و ڕێ نابڕێتەوە دێم بە نیازی دیداری تۆ کات دەڕوا و ڕێ نابڕێتەوە کە ناتبینم. دڵ خەریکە لێدانی بیر بچێتەوە. چرپەی دەنگت ترپەی باران تۆزی خەمی دڵمی شۆری. چرپەی دەنگت ترپەی باران تۆزی خەمی دڵمی شۆری. هەر بە وشەی خۆشم دەوێی هەموو ژینی منت گۆڕی. وشەکانت گوڵ و خونچەن. وشەکانت گوڵ و خونچەن بۆ ئەم نەورۆز و بەهارە گوڵ سەرتاپای دادەپۆشێ کوچە و کۆڵانی ئەم شارە. دەستەکانت خۆش بێ بە بەڕێزم کوردە خانم زۆر سپاس. لە پرۆگرامەکانی ئایندەدا زیاتر دەربارەی بەرهەمە نوێیەکانیشت قسە من لە بکەین. خزمەتانم زۆر زۆر سپاس بۆ تۆ. ئەرکتان کێشایەوە. زۆر.